ئێمەش مامۆستا زەکی ئەندامی ژووری هەڵبژاردنی بزوتنەوەی گۆڕان شاناز خان ڕاوێژکارە لە سەرۆکایەتی هەرێم. خۆشحاڵ بووم زۆر. وە لە ناویدا ڕۆڵ و کەسایەتی ژنان بەڕاستی گرینگە ژنان بتوانن کاریگەری بەهێزیان هەبێت لەو مەسەلەیەدا چونکە بەداخەوە هێزی دەسەڵاتدار ئەمڕۆ وای کردووە لە باشووری کوردستان کە پاشکۆیەتییەک بە ڕۆڵ و کەسایەتی ژنانەوە دیار بێت کە ژن ناتوانێت بە دەنگێکی ئازاد و بە ئیرادەیەکی ئازاد و سەربەخۆ نوێنەرایەتییەکی بەهێز بکات بۆ ئەو دۆخەی کە ئێستا کۆمەڵگا تیایدا ژیان دەکات و ئێمەش وەکو دەستەی ژنانی تەڤگەری ئازادی پێمان وایە کە لاوازی سەرەکی ژنان لە باشووری کوردستان نەبوونی ئیرادەی سەربەخۆیە یاخود دەنگێکی ئازادە کە ژنان پێویستە نەگەڕێنەوە بۆ ئاستی سەروو بەڵکو خاوەن ئیرادە و باوەڕێکی سەربەخۆ بن و لەو چوارچێوەیەدا هەنگاو هەڵبگرن. ئێمە وەکو دەستەی ژنانی تەڤگەری ئازادی کۆمەڵگەی کوردستان وەکو ڕێکخستنێکی سەربەخۆی ژنان هاتووین سەردانی ڕێکخستنی ژنانی بزوتنەوەی گۆڕانمان کردووە و ئامانجی سەردانیکردنەکەشمان توندکردنەوەی پەیوەندییەکانی نێوان هەردوو ڕێکخستنی ژنانە و لە ناویشیدا بتوانین بەیەکەوە هەردوو ڕێکخستنی ژنان هاوکار بین سەردانی کۆمەڵە حیزب و لایەن و ڕێکخراوی تریش بکەین و لە ناویدا هەوڵدانێک هەبێ بۆ ئەوەی کە ژنانی حیزب و لایەنە سیاسیەکان و ڕێکخراوەکان بێنە لای یەکتری و بتوانین کۆمەڵگەیەکی بەهێز لە لە کۆمەڵەی ژنان دروست بکەین بەیەکەوە و لە ناویدا هەوڵدانێک هەبێت و پڕۆژەیەکی هاوبەشی ژنان لەسەر ئاستی باشووری کوردستان بە تایبەت لە ئێستادا ئەم هەنگاوە لەسەر ئاستی سلێمانییە دەربخرێت بۆ ئەوەی کە کار بکەین لەسەر ئەو کێشە و مەعاناتانەی کە لە کۆمەڵگای باشووری کوردستانە بە تایبەت ژنان هەیانە و لە ناویدا بتوانین بە هاوبەشی لەگەڵ ژنانی حیزب و لایەنە سیاسیەکان پڕۆژەی هاوبەش و بەهێز دەربخەین و کاری لەسەر بکەین. دانیشتنێکی چڕوپڕمان کرد بە ئومێدی ئەوەی کەوا هەوڵ بەین لەسەر ئەوەی کەوا کێشەکانی ژنان بەرەو چارەسەرکردن و بەرەو بڕکردن ببەین. ئەوەی کە ئاشکرایە ساڵانێکی زۆرە توندوتیژیەکی زۆر هەیە لە ناو کۆمەڵگا بەرامبەر بە ژنان مافەکان پێشێل دەکرێ، پێگە و هینیان بە هەند وەرناگیرێ، هەوڵەکانیان بە هەند وەرناگیرێ، لە پاشەکشەیە پرسی ژنان ڕۆژ بە ڕۆژ لە پاشەکشەی زیاترایە، ئێمە بۆ شکاندنی ئەم بێدەنگییە، ئێمە بۆ شکاندنی ئەم هەموو چەوسانە و نادادییە کە بەرامبەر بە ژن ئەکرێ، کۆبوونەوەیەکی ئەنجامدەر و بەرهەمهێنمان لەگەڵ تەڤگەری کۆمەڵگەی ژنانی ئازادی کوردستانا ئەنجامدا، هیوادارین بتوانین لەمەودلا کاری پێکەوەیی ئەنجام بەین و بتوانین بگەینە چارەسەرێکی باش بۆ ژنانی کوردستان بە تایبەتی هەرێمی کوردستان و هەر چوار پارچەش.